ئەمە تا ئێستا تریماتۆد و نیماتۆدەکان ناکرد، ئێستا سەری سیستۆسەکانە، یعنی تیپ وارمەکان. ئەمانە ئاتەن لۆنگ وارمن و هێدیان هەیە لەگەڵ ئیماتور و ماتور و گراویت گراویت، یعنی ئەو سێشتەیانە هەیە دەکەیان ئیتر هەیەدە لە ملوو ئەوانە پێکاتەوە نێک ڕیجن و بۆچی بەکارێنن بۆ ئەتاچمنت و موڤمنت. ئەمە تیشیان ئیماچور و ماچوروانە هێمافۆرەتەکەکانیان تێیە، یعنی ڕپرۆدەکتیڤ سیستەمەکانیان لێیە، لایف سایکڵەکانیشیان ئیندایرێکتە. باشە، فلات وۆرم نازانم ڕۆژانە نووسیمە، ئیتر ئەمانە ئەگرێتەوە سیستەمەکان ئینتێستنال ئەندڵ تەیپ وۆرم و ئێکسترا ئینتێستنال لەرڤەڵ تەیپ وۆرم. ئەمان ئەوان کە لە ئینتێستنال، ئەوان کە لە دەرەی ئینتێستنال. یەکەم شت کە ئەمانە تینیا ساجی ناتایە لەگەڵ تینیا سۆدیەم، هەردووکیان بیف و پۆرک ئار ئیتن بە بی بیف و پۆرکەکە نەخۆن. مۆرفۆلۆجیەکان چییە؟ دوو بۆ بیست مەترن، زۆر زۆر درێژ نە، هەم مەتر نەک سانتی مەتر و میلی مەتر نە، مەتر. سکۆلەکسەکەی یعنی سەرەکەی چی هەیە؟ سەکەر و هوکی هەیە، بەڵام بەس تینیا ساجیناتە نەبێ چوار سەکەری هەیە و هوکی نییە. بەدیەکەی لە ئیماچور و ماچور و گراویدەکە پێک سیگمنت پێکات بەرسێکی ئەگەکەیان، ئەمان مۆرفۆلۆجی ئەگەکەیە. مۆرفۆلۆجی ئەگەکە سفێریکەڵە و یەلۆ تو براون، یەلۆ و براون لەبینی یەلۆ و براونە کە فەرکرا بە تیک رادیەڵی شەڵ، شەڵێکی تیکی هەیە. چی تیە؟ هێکساکانت ئیمبریۆی تیە، ئەو شتی تیە مهمە بیزانە بۆ بۆشایی و هەڵبژاردنی مشتیە. ئەنجامە جیاوازی تینیا ساجیناتە و تینیا سۆدیەمە، یعنی ئەکرەوە بزانی ئیدر پێویست ناکەشە ڕێزەکەی ئینتریگەی. ئەمان چی تیە؟ ئەڵێم من ئەوەیە کە دیفێنێتە بۆ هەردوو هەستەکە، هەردوو سپێشتەکە. ئەدڵ وۆرم کەس تینیاسس ئین هیومن، بەس لە ئالفا ستەیجی تینیاسۆلۆم نەبێ ئەتوانێت تووشی ئەم نەخۆشە شەبکە، سیسی سیریۆسس. ئیتر ئەمەش هینەکانم جیاوازیەکانەوە زۆر گرنگە بیزانی. اینجا سیمتم اکانیان، سیمتمی تینیاس و سیستی سیروسس. تینیاسس لسمال انتسنا باوی اتل تیپ وارمه با توش ده بی، اگر لایت انفیکشن بی ایچ سیمتم اکنی اسمت دیگه، هیوی انفیکشن بی ابدومینال پین و نوزیا آنه ومیتین و روشان ها. سیستی سیروسس اوه توشی بلایند نست دیگه کوێری لەگەڵ نیورۆلۆجیکڵ دیسۆردەر. دیاگنۆستیکەکە چییە؟ سیرۆلۆجیکڵ تێست و تیشو بایۆپسیە. تیشو بایۆپسیەکە بۆ سیستی سیرۆسەکە دیاریکەی. یا ستول ئێکسامینەیشنیش هەیە. اینجا ئیکینۆکۆکەس گرانیۆلۆسیس ئەوەیان چییە؟ مۆرفۆلۆجیەکەی چۆنە؟ های دی دی تی پوار متوشی های دی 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 زیست اگه مورفولوژیک سمالا 3.6 میلیمتر لانگا و سکول اکسای ارمه کشی هی با دیکشی ایماسور و ماسور و گریویت سیگمنتی هی. گریویت سیگمنت اگه 500 اگی تی هی خوی گریویت اگه اوشو نیه که پریگننتی تی هی باشا. اگه کشی اوکو چی وی اوکو تینیا سپیشز وی، یعنی اوڤڵ و یەلۆ تو براون. یەلۆ تو براونش کەڵەر بوو، یەلۆ تو براونش کەڵەر بوو. یەلۆ تو براون کەڵەر بوو. ئەمەش ئەمە سمتمەکانی چییە؟ لە دوای چەندەها ساڵ اینجا سمتمەکانی دەرەکەیە، یعنی قەدەر ناکەیە.
سايز سيستكي يعني ديبند سنت ما كانش ديبند كان سايز سيستكي واللوكيشن اكي سيستكي يبدو هي انفلاميشن و فايبروسو فايبروسي تان او اف او رانانين كتوشي بون يا ابيتو هي انافيليك تيك شوك انافيليك تيك شوك ايش توشتاكاتو و سايدشي فيتالن يعني كوشن دم سونيش دياغنوس اكريا اكس راي و سونار و سي تي سكان و ام ار اي و انا يو اشي اوانها ناوي درغا همي باشا اینجا امامه اس نانو اس دیما دیمینات دیمینیت امانش اه اوب زنا زور میمه جیه هزی کنی سمال ستی پارما اول زنا لحره می بچوک دره لانتس نشان دوز رده دیاغنوستیکا شیسی بستو لگزمین اینجا بچه تکنیک فلوتوشن تکنیک مورفولوژی اگرکی هي إيش نانا سي انفلوبي هي ك بروفايل كرام بدو بوركو دو بولر نوبو يك بولر فيلمنت بس اي امان امش سفيريكالا امش ان سي انفلوبي هي بس بولر نوبو بولر فيلمنت يعني هيتش عندنا دي لاتم مانين دي لاتم الفريش واتر في شغانا ادو درتو كوكت فريش واتر في شغانا تشي انيميا و نورولوجيكال بروبلم دغا ك الا كان با في فيتامين بي 12 فور هي الا كان بي المورفولوجي تشونا دمترا ناوت ام ام غيرون يلوش تو غري كلر يعني زرت ايميل راساسيا سبون شيبا سولكسكي سكولكسكي سبون شيبا دو سلت لايك لونجيتودينال ان هي ساكين جروفي هي ماشا اي كاشي انا مورفولوجي اي كاشي افويدو يلوش براون ذا كالر تقريبا هيك انا مش مش مو سيستو ده